زمانی کریم پارسگاری کرکوکو بود. لکوبنیو دادو خیمنی و ابری و دارایی و هتنی بلشای آواره با شرکاو. از تنگ کنی بردم حالا کنی داری کرکوک با خدمت کردنی حالاتیان تأیید کرند. هر لودی داره دا پارسگاری کرکوک دو پیشات امنی کنی دو خبر کنی جنگو. قارمانت کنی پیش مرگو حالا کنی لجنه امنی. مبرنگربونی تیرور با افده کارون کرده. راشگیان زیگ 7000 آواره ل شرکانی دیکورن ل کرکوک کردو. باش کاریگریان کردو تا سرباری ابری و پیشکش کردنی خدمت گذاری ل به پیست او کاری پرسکاکه بکریه با چهر سرگردنه و چشانهی با هوی و روبروی بونه توا. در کبنوکانیش لکنگریش و رجنموانی ها بجده پرسگاری کرکوکو سر و چند جمنی نونران تیشکن خسته سر تورکانی کبنوکو سلیم جبوری رول ازکانی پیشمرگی لاروبرو بونه داعشو پرستین پیکاتکانی کرکوکو نوچ دابرنده وکن برزنرخاند. لسر دانکی وفدی انجمنی نونران عراق با پرسگای کرکوک لاقل دکتر نزبدین کریم کوبونو دوخی امنی کرکوکو ناوچکو رولی هزکانی پیشمرگل روبروبونوی تیروریستانو پرسی مادی ستو چلو حال بجارنی انجومنی پارزگای کرکوکو حتنی بلشاوی آورکانو پشکی شارک لبوجه عراقو چندتواری کی دیکت اوتیو کران هروگ لاقل سروکو اندامانی انجومنی پارزگاو لانسیاسکانی شارک کوبونو پاشان لکونگری که روشنامانی ها بجده پارزگاری کرکوک تورکانی کوبونو که بو روشنامنوسان خسته رو سردانی امروی جنابی سروکی پرلمان باسی زور مسئله کرا لیره دا باسی او آواره نکرا و که هاتونه تا ایره و چیان بوب کره و جوی للای نکان بوا گروپی کردی، گروپی ترکمانی، گروپی عربی، گروپی کلدو آشور لگل همو یعنی کوبو نوی کردوا باسی معاناتی محافظه کرا و که چون پاری بونایه باسی یارمتی ندانی او آوارانه باسی وضعی امنی شارکه بدون بریجی کراوه باس لو کراوه که کرکوک ابید صلاتی بزریته کرکوک هل بجادنی تیانه کراوه زور بیتی که تکن لگل اودان که به هل بجادن زوب کره اما نه هموی بدون بریجی باس کراوه دانشنکانی زور باش بوی اما دانشنکان آماده بوینا سروکی انجومنی نونران عراقیش رولی هزکانی پیشمرگی کردستانی لپرستنی پیکاتکانی کرکوک برز نرخان هر وقت ستایشی حالکانی اداری کرکوکی کرلا خزمت کرنی دانشتوانی شارکه ببی جوازی كل محافظات العراق نتقدم بالشكر الى كركوك بناوي همو پارێزگاکانی عراق و سپاسی اداری کرکوک دکین بۆ دابینکردنی ئارامی و ئاسایش بۆ دانیشتوانی شارەکە و ئەو ئاوارانەی کە کڕیان لە شارەکە کردووە هەروەک سپاسی هێزی پێشمەرگەش دەکەین لە پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان بەبێ جیاوازی نوێنەرانی کرکوکیش لە پەرلەمانی عراق ڕایانگەیاند هەوڵ دەدەن ئەو پرسانەی لەم سەردانەدا لەگەڵ ئیدارە و ئەنجومەنی پارێزگای کرکوک تاوتوێکراون بکەنە پرۆژە قانون و پاشان دەنگی لەسەر بدرێت لە سەردانەکەی باز لە ئەهەمیەتی وەزعی کرکوک کراوە کە توانرا لە دوای ڕووداوەکانی دەی شەش ئەمنیەتی کرکوک بەجوانی پارێزرێ باز لە دەور و ڕۆڵی هێزی پێشمەرگەی کوردستان کرا کە جەنابیان بە سەرێحی ئاماژەی پێداوە و تەنانەت باز دەوەکرا کە پێشمەرگە لە جیاتی هەموو عێراق شەڕی کرد لە شاری کەرکووک و ڕووبەڕوو دژ بە داعش وەستایەوە هەموو ئەمانە ئەهمیەتی خۆی هەیە بۆ سەردانیکات پێش داوامان لێ کرد هەرێکی وەک پێکاتەی خۆمان داوای زۆر شتمان لێ کرد وەک جێبەجێکردنی مەتاری مەدەنی بۆ کەرکووک و هەروەها مەسفای کەرکووک و هەروەها ئەو ئەرازیانەی کە داگیر کراوە لە وەختی ڕژێمدا بگەڕێتەوە بۆ خەڵک و ئەوانەی کە پەیوەندی بە پەرلەمانەوە هەیە وەک تەشریعە و یاسایانەمان خستە بەردەستی که خوێندنەوە یەکەمی بۆ بکرێ و گرنگترینیان مادەی 140 کە لجنەیەک تەشکیل کرێ بۆ ئەو مەبەستە بەرز نرخاندنی ڕۆڵی پێشمەرگە لەلایەن سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەلمێنەری ئەو ڕاستییەیە کە پێشمەرگە پارێزەری ڕاستەقینەی پێکاتەکانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی کوردستانە و بەبێ جیاوازی شەڕی پاراستنیان دەکات و ڕێگە نادات کۆنە پەرستان و دوژمنانی ئاشتی و دیموکراسی بیری توندڕەوی خۆیان بەسەر پێکاتەکانی ئەو ناوچانەدا بسەپێنن هاوکار مصطفى کانالی آسمانی کرکوک اصلا من دندامی مکتبی